ئەوەندەمان داناوە کە لە بۆمان render بکە نازانم لۆ control M ی من ئیش ناکە سبحان اللە هەندێک جار تووشی مشکلەی زۆر عجیب دەبی بۆی هەر دەگەڕمەوە سەری ئێستا برین لێرە work area ی دابنین ئەو work area ی کە ئێمە دامان ناوە ئەوەندەمان بۆ render دەکا ڕەنگە بتانین ئەویش زیاد و کەم بکەین هەروەکو هەروەکو پێشترێ work area نا زیاد و کەمی نییە، دەبێتە in و out ئەگەر زیاد و کەمت کرد، بەم شێوەیە بە گوێرەی work area لە بۆت دەڕواتن، بەڵام ئێمە دەتوانین بدەین entire sequence دابنێین هەموو sequence ەکەمان بۆ render بکا یان دەتوانین بەشێکی کەمت لە بۆ render بکا هەروەها دێینە بەشی خوارتر use maximum render quality ئەمە بەڕاستی ئەگەر تۆ زۆر پەلەت نەبێتن ئەگەر بتەوێت render ێکی زۆر زۆر دەقیق بێ هەموو frame اتەکان هەموو گۆڕانکاریەکان بە جوانی نیشان بدرێ ئەوە use maximum render quality لێ بدە ئەو کات تۆ render ەکە زۆر لەسەر خۆ دەڕوا زۆر بە هێواشی دەڕاتن کاتێکی زۆر زۆری دەوێتن یاین لە چاوخۆی هەموو شت لە بۆ render دەکا بەس زۆر یانی زۆر جار ئەمە ناتوانین ئەمە active بکەین لە بەرەوەی زۆربەی کارەکان بە پەلەیە بۆیە پێویست بە مەش ناکاتن ئەمە active بکەین هەروە ئەگەر import into project لێدەین ئەو کە render ەکە تەواو بدێتەوە ناو project use preview لە کاتی render کە پیشان بداتن ئەوەکەت پیشان ئینجا بینە کوێن دەرێ قچەک هەر کشێنەوە لای سەرێ هێدی هێدی وەرن عێدزمە بن پێ بکەنن معدل خەندە و پێکەنین لەسەر زارتان بێتن لەسەر لێوەکانتان بێتن خۆشی و شادی ببەخشنەوە ئەگەر نا بە خەمەکانی ئەو دنیا ناگەیتە هیچ جێ وتەی باپیری برادەرەمەکەم با بڵێینەوە خەمی مەخۆ گرانە خۆخی بخۆ هەرزانە. بەخوا ڕێکلامەکی باش لە بۆ خۆخی دەکەین هاقوێ خۆخ فرۆشەکان برێن سوپاسی ئێوە بکەن. جا بەڕێزان خۆشەویستان دێینە سەری بەشی effect lumetri look LUT و LUT ش نووسرا ئەمە ئەگە active بکەین بڵێن بۆ نمونە لەو فەڕەزنا خوانە خواستە ئەتوو بتەوێ فلتەرێکە ها لە بەشی فلتەرەکان خوێنمان زیاد بکەی ناوی فلتەرەکەت لە یاد بێتن لەبەر بێتن لەبیر بێتن ئەوە دەتوانانی لێرە فڵتەرەکە ڕاستەوخۆ بخەیتە سەری و بە سەرتاپای ڤیدیۆیەکە وبزانام دەگرێتەوە با blue gold ی لێ بدەین ها یەکسەر ئەستان بە گۆڕانکاریەکە کرد لێرە نیشان دەدا کە گۆڕانکاریەکە چییە لە blue Kodak بیدا بگرین وڵی خۆ جوانیش بۆ ئەوی جوانتر کرد ئەمە یعنی خولاسەی خولاسەی فلتەرەکە دەداتێ بۆیە دەتوانی فلتەرێکی جوانیش هەڵبژێری کەوا تۆ پێت جوان بێت و بە شێوەیەک لە شێوەکان یان دەتوانی هیچ هەڵنەبژێری چێ بچێ هیچ هەڵمەبژێرە بە ئەمەش لا بین ئەو جارە ئەلێرە ئەمەش active بکەین هێشتان دەتوانین دەستکاری سێ بەشە سەرەکیەکەی بکەی برێن ڕۆناق و ڕووناچەکەی زیاد کەی یان کەم کێوە ئێستا ئەوە زیادمان کرد کەممان کردەوە، لێرەش دەتوانین گۆڕانکاری لەسەر ڕووناکیەکان ئەنجام بدەین، ئەوەش contrast ەکەشی دەتوانی زیاد و کەم بکەی، ئەو گۆڕانکاریە سەر پێیانەش لێرە هەیە دیارە لە شوێنی خۆی بەکاردێتن یانی گرینگە باشە چاکە ڕێکە بۆیە ئەمەش هەر بۆ معلوماتی سەر پێیە image overlay مان هەیە image overlay قچەک image overlay قچەک میمە یعنی قچەک باشە قچەک خۆشە ئەویش دەتوانی برێن شتێک لۆگۆیەک هەڵبژێری ئێستا ما لۆگۆیمان لە sequence لێرە داناوە بەس دەتوانی لۆگۆیەک لێرە دەمت سکەی زۆر بە ئاسانی ئەویش بچی choose ی لێ بدەی بۆ نمونە ئێستا من بچم لۆگەی بیرۆکە بێنم بیرۆکە وەبزانم ئێستا ناوێکی ناسراوە لە لای ئێوەی فێرخواز و ئەزیز و خۆشەویست سوپاستان دەکەین ئەگەر subscribe ی بکەن لایکی کەن پەرەی پێ بدەن بڵاوی بکەنەوە بەڕاستی ئێمە ئامانج و هەدەفمان تەنها گەیاندنی خزمەتە بە ئێوەی بەڕێز و خۆشەویست هیچ منەتێکیشمان ناکەین لەسەر هیچ کەسێک هیچ بە هیچەوە نافرۆشن زۆر ئاساییە ئەگەر share ی نەکەن لایکی نەکەن و وەڵا block یشی بکەین ئەمە هەر مەمنونین هیچ کێشەیەکی ئەوتۆمان نییە کە شایانی باس و لێکۆڵینەوە بێ ئەرێ لۆگۆم لە چێن دەرێ ڕاوەستا لۆگۆ وەبزانام شتێکم هەیە بە ناوی بیرۆکە items بیرۆکە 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 items لێرە هەمان بوو ئا ئەوەتە لۆگۆ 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 ئەو لۆگۆ لۆگۆی PSD دەتوانی برن بە فۆتۆشۆپ پێشتر خەزن کردی بەس ئێستا من بە PNG هەمە بزانم PNG ی دەخینتەوە بە okay کەین ئەرێ وەڵا هینای ئەها لۆگۆیەکە پڕ بە شاشە دابەزیە بۆیە دەتوانین سازەکەی گچکەکەینەوە ئەلێرە ئەو لۆگۆی یەکسەر لەگەری دەمس دەکا ئەوە بیرۆکەیە بە PNG خەزنم کردیا لە فۆتۆشۆپ ئەو مواسفاتە هەیە هەروەها دەتوانین چی لێ بکەین شوێنەکەشی بگوازینەوە بیبینە سەرتر خوارتر ئەم تەنیشتە ئەم تەنیشتە لەوانەشە بە خۆش شێوی center top left بچێتە لای سەر سەرەوە هێشتا سایزەکەی گچکەکەینەوە زۆر زۆر گەر نەبی یان ببینە چێن دەرێت top center top right بێتە لای ڕاست ئەمە ستانداردی لۆگۆیە یعنی شوێنەکانی ستانداردی لۆگۆ زۆر شتەکی چاکە بە خۆی هەڵی بژاردەیە بە خۆی دانایە یان bottom center bottom left. بە کەیف خۆت لە شوێنێک دادەنێ بە ئەمن حەزم لە چێن دەرەیە حەزم لە top right ە ئانی لەو شوێنێ دەتانی لۆگۆیەکەی خۆت دابنێی دوا دێ سەر name overlay name overlay یعنی لەوێن دەرێ دەتوانی ناوی فایلەکە ناوی فایلەکە ناوی ڤیدیۆیەکە ناوی هەرچیەک کە هەیە ئەلێرە بینوسی یانی کە ئەوەت دانا یەکسەر لەگەڵی چ دەبی دەمج دەبیتن کە دەمج بوو لەگەڵی ئەمە زیاتر بۆ ئیشی بەرەمهێنان و پێداچنەوە ئەو شتانەیەوە بی فایلەکان بناسرێتەوە یان لە بۆ ئەرشیفەش دەتەوێت شتێک ئەرشیف بکەی زۆر جار ئەرشیفەکان time code و بینەوە بەردەی زۆریان لەسەرە دەتوانی ئەلێرە name source ی لێ بدەی یان prefix and suffix only پێش و پاشەکەی بنووسرێ ئەلێرە بنووسین قەڵەمی شەش بزانم دەنووسیتن ئەگەر لێرە لە بۆی زیاد بکەین بە کوردی قەڵەمی شەش پیشە ئا لێرە ئەومان نووسی ئەها دەنووسرێ ئەو جارە چاکترینە یان دەتوانانی برێ کاکە ئەوەی ببڕە ئەوەی لابە قەڵەمی شەش پیشە چاکترین دەێ prefix and suffix only هەردوو لای بنووسی ئێستا هەردوو لێکدا قەڵەمی شەش پیشە شەش قەڵە قەڵەمی شەش پیشە چاکترینە چاکترینەکەشی لەگەڵ لێکدا یانی ئەو شتانە سەر پێی نەوەرەوە دەتوانانی شوێنی ویش بگوازی و بینە سەر خوارتر ئەمانە بۆ کاروباری ئەرشیف بەکاری ڕەنگە ڕۆژێک لە تۆ لە دەستگایەکی زەخمی نیشتیمانی بۆ پاراستنی ڤیدیۆ و دەنگ و ڕەنگی ڕەسەنایەتی کوردەواری لەوێ ئیش بکەی کە بەداخەوە شتانەمان نییە بەس ئەزان لە ئەمریکا لە بەشی کۆشکی سپی ئەوانەیە هەندێک فلیم هەیە دەچێتە شاکاری یعنی شاکارەکانی نەتەوەی پاراستنی کەلتوری نەتەوەیی هەر وەکو تایتانیک و ئەڤەتار و ئەوانە چ دەکەن لە میم گەنجینەیەکی پاراستنی ئەرشیف هەیە لە ئەمریکا ئەم گەنجینەیە بە شێوازێکی وا دروست کراوە کە بەشی 600 700 هزار 2000 ساڵیش بکە ئەگەر نەوەی بتەقێتەوە ئەگەر دنیا خاپور و ماپور بێتن اللهم ئەگە خوا ویستی لەسەر بێتن وێرانی دەکا بە یەک ڤایرۆسی کچکە بەس یعنی وا دروست کراوە گە دنیا شتێک بچێ بە کارەساتێکی برێن سروشتیە یان مرۆییە کە مرۆڤ بە خۆ دەزان هەرە پاسە هەمیشە لە هەوڵی لەناوبردنی یەکتردان لایەنە چڕەش لە ناخی ئینساندا هەیە ئیلا لایەنە سپیەکە جاروێ زاڵ دەبێت جاروێش لایەنە ڕەشەکە زاڵ دەبێت هەر سپیەکە وێران دەکا بۆیە ئەم بەرهەمانە دەمینێنەوە لەوانەیە برێن پاش هەزار ساڵی ئەگەر دنیا بانەوەی وێران بوو ئەو گەنجینەیە بدۆزرێتەوە ئۆ کورە باو باپیرانمان چەند عەنتیکە بووینە بەو شێوەیە بەس لە کوردەواری ئەو شتانەمان نییە خەمە چمان هەیە تا ئەوەمان هەبی جا عەزیزان خۆشەویستان ئەمە بۆ ئەو شتانەیە ڕاست دەمجی سەر ڤیدیۆیەکە بکەیت جێی خۆی دەگریتن position ەکەشمان دیاری کرد برێن لە چۆن دەرەوی بەس ئیشمان بەوەش نییە با بڕوا دێنە time code time code ی زۆر میمە time code میمەکەی لە چیە ئێستا ئەوە time code ە برێن بە درێژایی ڤیدیۆیەکە time code لەوێ دەبێتن دەرێ 36 سانیە و ئەوەندە بەشی ئەوەی ڕۆیە لەگەری دەمز دەبێتن time code یش دەتوانی سایزەکەی زیاد کەی کەم بکەی بڵێین هەروەها opacity ەکەی برێن زۆر تۆخ بی ناتۆخ بی ئاچوخ بی ئەو شتانە وەزام چییە ئەوە بە گوێرەی دوو نەوع time code ی دایە بە گوێرەی دەقە و بە گوێرەی media file ەکەش دایتی media file ەکە چەندە و چمان هەیە time code ەکە دەتوانین شوێنەکانی بگوازیەوە بیبێر جێگاکە داین ئەم time code ە مهمیەکەی لە چێ بۆ نمونە تۆ خۆ فلیم و شتوانە ناکرێت سەر پێی برێم فیلمەکە هەموو render و شتەکەی تەواو بۆ بەس ئەو کەسەی کەوا ئیشی ڕێند ئیشی editing دەکاتن چکە ئەگە پرۆژەیەکت بوێ سەرکەوتوو بیتن پرۆژەی هەرەوەزیە پرۆژەی گروپە یعنی فلیمێک ناتکرێتن یەک کەس خۆی بکاتە فسفس پاڵەوان بڵین هەم فلیمەکە بەتاڵ بەخۆی بی editing بەخۆی بێتن ئیخراجکردن بەخۆی بێتن نووسینەکە بەخۆی ئەوە مێشک ماندی دەکاتن بۆیە ئەگەر بتەوێت شتێکی زەخم و جوان بکەی پێویستە نەفەرێکی تەشخیسی هەبیتن بەس پێداچنەوە بکاتن پێداچنەوە بۆ ورد درشتی فیلمەکە بکە ئەوە ناکرێ ئەو کەسێکەوە گرافیکە بیکاتن بۆیە time code ی زیاد دەکەی render ەشەکەی دەیدێ ئەو کەسێک کە پێداچنەوەی لە بۆ دەکاتن لۆیە لە کاتی ملا حەزان نووسین درێ لە دەقەی ئەوەندە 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 برێن لە دەقەی 59 سانیەی 52 لە سێ بەشی چرکە ئەو خەلەلە هەیە لەوێ بزنێک بە دیارکەتیە نەدەبایە بزن لەم بەشە بە دیارکەوی دەبایە مەڕ بایە یان چێڵ بایە بۆیە بەو شێوەیە ئەمە time code ە دەتوانی لە وەختی render لە بۆی زیاد بکەی یانک لە بۆ هەر ئیشێکی تر کە ئێمە نازانین چۆن چۆنی دەکرێ و ناکرێ ئەجا گۆڕانکاری تری زۆر تێدا هەیە ینی پێویست ناکە بچینە سەر هەمووی وانەکە ئەگا وابێتن دەبێتە دوو سەعات و 65 دقیقە جا ئازیزان ئەمەش وەکو وتمان وردەکاری ڤیدیۆیەکەیە دەتوانین لێرە frame rate ەکەی هەڵبژێری زۆربەی جار لە بۆ زیادی پەخشی frame rate ەکە 25 بی خراپ نییە ئەمەش بکەینەوە پاڵ بابتە پاڵ ئەویش هەر خراپ نییە. ئەوانەی کە پێویستە ئەوجا audio لێرە دەتوانانی بلێن quality audio یەکەی هەڵبژێری و hertz ەکەی زیادکەی stereo ی بکەی mono یان نازانم ئەو بینەوە یان ئەگەر چەند source ێکی خەتت هەبێتن ئی audio ی دەتوانی quality ە زیاد بکەیت دوایە لە شیکردنەوە extract کردنی هەموو خەتەکان وەربگریەوە. ئەمە multi pixel ەکە MP4 بی بکێ 3GP یان کەمتری کێ و وەروا شێوازەکانی لە بۆ iPod بیتن یان PSP بی بە کەیفی خۆت دەتوانی ئەمانە بژێری ئەوە caption ئەگەر هاتوو بەشێکمان هەیە دەتوانین ژێرنووسی لەگەڵ دابنی ماسفاتی ژێرنووسی هەڵبژێری هەروەها لێرە هەمانە publishing مان هەیە ئایا تۆ دەتوێت ئەو لە کوێ زیادکەی ئەگەر تۆ Adobe Creative Cloud ت هەبی cloud ت هەبی دەتوانی account خۆت دابنێی برێن ئەگە کڕی بێت لەوانەیە هەبی 100 گێگا cloud ی کڕیە پرۆژەکە لە ناو cloud ی خزن دەبی لە ئەمریکا بی لە بەریتانیا بی لە مۆزەمبیق بی توانین پرۆژەکەی خۆت بکەیەوە render ەکەش خەزنی وێندەرێ بی یان Adobe Stock هەیە ئەوەی کە جێگای گرنگ بێ لە بۆ ئێمە دەتوانین ڕاستەوخۆ لێرە لە فەیسبوک ڤیدیۆکەی خۆت بڵاو بکەوی sign in ی لێ دەی فەیسبوک دەبێتەوە ئەگە page دەی page ەکان هەموو لێرە بە دیار دەکەوی برێن ئێستا مە sign in لێ دەستە authorization in application فەیسبوکی خۆت داخیل دەکەی یەکسەر پۆست دەبێتن کو پۆست دەبی title ە چی لە بۆ ڤیدیۆیەکە دەنووسی ناوەڕۆکە چی لە بۆ دەنووسی و یەکسەر لێی دەدەی و ئەوە لەوێندەرێ خەزن دەبیتن یەکسەر لە ناو پرۆژەکەت خەزن دەبی ئەگەر delete local file after upload لە پاش upload یش ڕەش دەبێتەوە لەسەر کۆمپیوتەرەکەت بەس لەوێ دەمینێ بۆیە گەر ئەمە upload cloud cloud مان نییە دەتوانین لە فەیسبوک خەزنی کەی ها ڤیدیۆیەکەی خۆت با خەزن بێتن render ی render ی ئەوێندەری بکەی لە فەیسبوک زۆر ئاسانە دوای دەتوان بیکەن هەروە FTTPP و ئەوانە برێن جاروێت و لە بەشی networking یش دەکەی لە شەریکەیەک لەوێ network تان هەیە لەوێندەرێ بڵێن مەرکەزێکتان هەیە ناوەکەن سنتەری سیانە و میانە و سنتەری برێن local drive ێکی خۆت خۆتان هەیە لەوێ خەزن دەبێتن لە تەلەڤزیۆنەکان لە ئەوەکان هەیە زیاتر دەزانین لە کوێ هەیە لە کەناڵە فەزاییەکان دەتوانیت چێ هەموویان network یان هەیە password شتی خۆت لێت دەی و خەزن دەکەی لە ناو folder ێک ئەو folder ێک کەوا تۆ مەبەستە هەمووان دەتوان لەوێ ڤیدیۆکەت ببینن ئەوە لە تویتەریش دەتوانین داخیل بکەی لە Vimeo هەروەها ئەوەی کە جێگای بایەخی منە یوتیوبە دەتوانین لە یوتیوبەکەت sign in ی کەی و channel ەکەت هەڵبژێری و نا لە چ playlist ە چی بیتن Adobe Premiere و ئەوانە کەم ڕۆژانە بڵاو دەکەمەوە title ەکەی لێرە دەنووسی public بیتن یان private بی یان unlisted بی و tag ەکان هەموو ماسفەتەکان لێ دەدەی و ئەوە ئەو کات یەکسەر لە بۆت دەڕواتن بینەوە سەر بەشی ڤیدیۆ جا بەڕێزان ئێستا مە مواسەفاتی لێرە ئەوانە کە بووتە custom ئەلیروکانە بریتێ encoding مان هەیە برێن خلاصەی فریم خلاصەی دیقەی فلیمەکە ئەلێرە خۆی دەنوێنێ لێرە چەند زیاد و کەم بکەی ئەوەندە فایلەکەت قورس دەبێت دیقەشی جوانتر دەبێتن ئەوەی کە زۆر متابعام کردبیتن VBR one pass و VBR two pass مانێ VBR one pass ەکە شتێکی چییە ستانداردە دەتوانی زیادی بکەی بۆ نمونە ئەگەر تۆ quality ڤیدیۆیەکەت چەند بیتن 1920 بە 1080 بیتن ئەوە پێویست ناکات تۆ VBR ەکەی خۆت گەلێک زۆر بکەی یان گەلێک کەم بکەی یان ئەلیروکانە بەس بیکەیتە 15 15 مێگابایت بەو شێوەیە دابنی ئەوە لەو حاڵەتەدا تۆ چیەکەی لەو حاڵەتەدا کچمکە لە بۆ یوتبتە ببێ سەر یوتیبیش ئەگەر ئەمە بکەیە سەتیش quality برێن سایزی ڤیدیۆکەت گەلێک گەلێک دەفڕی کە لە یوتیبیش دادێنێ هەر دەهینێتەوە سەر 15 و 16 ینی هەر لەو دەوروبەری دادەنێ برن ئێستا بەمە بچین ئەلێر لە custom فایلەکەی ساڵ بژێرین بچینە سەر یوتیوب بە full HD 180 بی بێ سەر ئێران تەمەشای بوویتە 16 چکە Adobe Premiere دەزانی کە یوتیوب ئەوەندەی وەردەگری پێویست ناکە زۆر زۆر زەخمی بکەین ئەگەر نە چەند ئەمە زیاد بکەی ئێستا یەکسەر ئێستا برێن ئەوە تقریبان ئەگە بیکەینە سی چونکی ئەو ڤیدیۆ حسابی خۆتان بکەن دوو دقەیە دەبێتە نیو گێگا ئەگەر 20 دقە بێتن ئەتو ئەوەی بفرێنی بیبێ ئەوەندە چی لێ دێتن ڤیدیۆیەکە دەبێتە 20 گێگا لێ زۆر بەڕێسێ دەرێ ئەم ڤیدیۆیەکە من 5 گێگا دەرچووە ئەگە فایلێکی 20 دقەی تەبێتن پرۆژەیەکی 20 دقەی تەبێتن وەرە ئەمە بکە دا ئەو کاتی ڕەنگە گێگایەک دەربچێتن یعنی target bitrate megabyte by by second چەند مێگابایت by second بێتن یعنی لە هەر هەر second ێک هەر second ەک هەر سانیەک لێرە دە مێگابایت دەردەچی. دەتوانی بیکەیە 5 مێگابایت. چەندی ئەمە دابنێ کە ئێستا هەمووی سەرتاپای بە گوێرەی second ەکەی بووە 80 مێگابایت شتێکی لەو بابەتە. جا عەزیزان خۆشەویستان لۆیە لێرە لە شازدەی تێپەڕ نەداتن ئەگەر بێت و بتەوێت ئەگە حەزیشت لێ دیقەی تاو تاو کامل بێ ئەوە VBR one bypass بوو two pass یشمان هەیە two pass ەکە تۆزێک render ی زیاترە ئەمە لە بۆ ئەو ڤیدیۆیانەیە کە motion و حەڕەکەی زۆر زۆر تێدایە بۆیە چەند ئەمە زیاد بکەین motion و حەڕەکەکان جواتر دەجار بێت و دەبینی کامیرەیەکە لە کاتی حەڕەکە و سوڕاندنەوە مۆزایچ پەیدا دەکا یان pixel pixel دەبێتن ئەوە لەبەر ئەوەی بە VB one pass یان CBR تەزیل کراوە render کراوە بۆی بیکە VBR two pass با بە تەواوەتی هەموو بەشەکانی بخوێنێتەوە ئەمەش هەر 16 بێ زیاتر نەبێتن ئەو کاتی تۆ دەتوانی file ەکەی خۆت render بکەی بۆیە export لێ بدەین یەکسەر دەست بە render کردن دەکا بەڵام لێرە بەشێش ترمان هەیە بە ناوی queue ئەگەر queue لێ بدەی دەچێتە سەر چێ Adobe Media Encoder با queue لێ بدەین لە یەک کاتدا ئەگەر queue لێ بدەی دەتوانین چەند file ێک لەسەر یەکتری render بکەی بۆ نمونە تۆ دە sequence تێ هەر sequence ەی بە queue ەک بنێریە Adobe Encoder لەوێ دەتوانی render ی دابنێەوە شەوێ تا سپەینێ ئەم sequence ەکان render بێتن ها زۆر میمە زۆر زۆر میمە با بچینە سەری ئێستا بچینە view یەکسەر ئۆتۆماتیکیەن Media Encoder دەبێتەوە ئۆتۆماتیکیەن Media Encoder دەبێتەوە جا ئازیزان خۆشەویستان وانەکەی ئەمڕۆمان تۆزێک دوور و درێژە بەڵام وانەی کۆتایی یعنی تقریبا وانەیەک پێش کۆتاییە ئێستا تەمەشاکەن ئەمە file ەکەی ئێمە لە Media Encoder بۆوە لێرە پێت دەڵێتن چ ئەوە کە format ەکە دەتوانی بچیتەوە سەری کە دادەگری یەکسەر دێتەوە سەر Adobe Premiere و یان هەمان export setting دەبێتەوە دەتوانی لێرە دیسان دووبارە دەستکاری مواسفاتەکان بکەیەوە ئەوە custom مان هەڵبژارد بوو بۆتە custom چێ دەستکاری بینۆ بەردەمان زۆر کردبوو هەروەها ئەمە شوێنی خزن و مەزن و ئەوانەیتی دووبارە دەتوانین بچێتەوە سەری بۆیە ئێستا ئەمە و file ێکمان داناوانە ئەو جارە بین بەشێکی render کەین بۆ نمونە ئەلێرە in لێ بدەین ئەلێرەش out لێ بدەین دووبارە ئەو جارە بیتە چێن دەرێ برێن ئەیان export ی کەینەوە بینەوە میدیا ئەر ئەوەندەمان بۆ render بکاتن لەگەڵ لۆگۆی برێن لەگەڵ ئەو لۆگۆی کە ئێمە هەڵمان بژاردووە ئەو جارە بە لۆگۆ بیتن بۆ نمونە لەو فەڕزنا ئەرێ زۆر چوومە خوارتر چێن دەرێ بوو ئەوی لۆگۆ image overlay ەکەی دابنینەوە و لۆگۆ مۆگۆیەکەی هەڵبژێرینەوە دووبارە و سێبارە و دەبارە ئەها ئەوەی بکە پێشتر پێم گوتن با تاخیر نەبین دیسان queue لێبدا ئەوە ڤیدیۆیشکەش لێرە زیاد بوو یان sequence ی ترت تێ لەو sequence انە بیان کۆ و ڤیلێ ئەو جارە برێن ئەلێرە هەتا ئێرە دەتەوێتن دیسان in و out ی دابگرە یان لەو فەڕەزنا تۆ entire sequence دەوێتن دووبارە با بچین لێ بدەین بەس ئەو جارە دەستکاری دیقەکەی دەکەی برۆین ئەو جارە تو دەتەوێتن لە بۆ فەیسبوکتا ئیشەکەی خۆت دەیە custom لە بۆ فەیسبوک بە quality ەکی نزمتر برێن هەڵی دەبژێری یان لە بۆ مۆبایل یان لە بۆ شتێکی کەوا تۆ مەبەستە برێن بۆ بین فەیسبوک ئەو جارە لە بۆ فەیسبوک دەتانی ناوەکەشی بگۆڕی ئێستا برێن queue لێ بدەین ئەلێرە ئەو جارە بنووسی لۆ فەیسبوک بنووسین فەیسبوک ها برێن شتێک لە بابەتەی بنووسی فەیسبوک ئەم render ە هەر هەمان شتە بەس ئەم render ان با لە بۆ فەیسبوک ئەو render ان دوای ئەمە لێ دەدەی یەکسەر دەست بە render ی دەکا یەک بێک لە بۆ دێتە خوارێ ئەگەر سەد قلیشت لێرە ڕێست کردبی و ئەگەر نا ئێستا بۆ نمونە ئەمە بەشێکی گسکۆکە render کەین هەر لۆ چێ هەر لۆ دەست نوێژی هەر لە بۆ هەوێنی بابینەوە ئێرە control M لە ئیش کەتیە دیارە زۆر مادی بووە بەنزینی نبڕایە تاقە توانای نەمایە ئێستا بابی خینە چێن دەرێ با لە شوێن با بایتەوە بێتەوە ناو پرۆژەکەی خۆمان import project ی کەین لەوێ دوای تەمەشای کەینەوە یان لەسەر desktop ی دابنێم نامێت تەمەشا desktop بکەم چێت تۆزێک نا تەنزیمە تا تەنزیمی دەکەم بۆیە ئێستا کسەر export لێ بدەین و render ەکە دەڕوات و چاوەڕێی دەکەی تاوەکو render ەکە تاوا دەبێت و دەقە و ساعات و سانیە و ئەوانەشت پێ دەڵێتن. جا ئازیزان خۆشم ئەوە وانەی 39 بوو وانەیەک پێش کۆتاییە ئەگەر خوا تەمەنیدان وانەی کۆتایی و خواحافیز بوونیش تەزیل دەکەین و ئەو کات هەندێک قسە و گفتوگۆی برایانە و خۆشەویستانە هاوڕێیانە دەکەین لەوێندەرێ بزانین پلان و برێن master plan و هەروە پلان و هەروەها خوتە و هەروە map و هەروە هەرچی هەیە لەوە داهاتوو چ شتێک بکەین و چ بکەین چ بەرنمەیەک ئەو جارە. بەڕاستی تەعلیمی لەسەر پێشکەش کەین من دوو بەرنامەم داناوە یەکێکیان Adobe Audition ە برین Adobe Audition لە بۆ ئیش کاروباری سەوتی ئەوەی دووەمیشان After Effect ە لەوە دوو دڵم نازانم لە کامەیان دەست پێ بکەم لەوانەیە ڕۆژەک Photoshop یش دەست بە شەرحکردن و بینە و بەردەی بکەین جا ئیشاڵا خۆمان یەکلایی دەکەینەوە لەو دوو بەرنامەیە ئێوەش دەتوان لە comment ئاماژە بدەن با بیکەینە ڕاپرسی و شێوازێکی دیموکراسیانە و دەنگدان و دەنگ هەڵبڕین بزانین کامە بەرنامە دەست پێ بکەین بە دڵی ئەوەی بەڕێز و خۆشەویستی دەکەین. ئەمە render ەکەیە فایلەکەیە کەوا render بووە با play کەین. وێنە و نووسینی پێ بکە لەو سەری تا ئەو سەری مۆبایلەکەت زۆر بە ئاسانی و پێ بپیوە. ماڵی سەراوبندەکەی بەدەستت ناکرد زۆر ئیشت لۆ ماشی دەبی ئیتر چی دیکە بەدوای. ئەوە بەو شێوەیە ئێستا ئەو بەشەی کەوا ئێمە دیاریمان کردبوو render ی کرد جا خۆشەویستان subscribe like share مێر چێڵ هەرچی هەیە لەیاد مەکەن ئێوە هەڵمەتێکی برایانە لە بۆ من بکەن و با subscribe مان بەرز بێتەوە با ئەو زنجیرەوانانە بگاتە زۆرترین عزیز و خۆشەویست با هەموو تاکێکی کورد ڕۆژێ لە ڕۆژان هۆشیار و هۆشمەند بێ بەخوای گەورەتان ئەسپێرین تاوانێکی تر تا ئاخیر وانە خوا پشت و پەنای هەموو لایەک بێتن هەمیشە باشترین بە نسیبی ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست بکا خواتان لەگەڵ goodbye bye bye.